هەنگامی کۆچی ناوادەی بازی لانەوازی ڕۆح بوو یا کەرنەڤاڵی خەزانی باخی بێهوودەیی شیعر؟ نازانم نا. پەتای بە کۆتا هاتنی عومری درێژی خەون بوو یا کۆدێتای گەردوون دژی سروشت و جوانی و سیحر. یادی بەخێر کە ناوی تەواوی سەعدوڵڵا سەعید مام شێخە. کە بە سەعدوڵا پەرۆش ناسراوە، ئەو کاتی ئەو سەردەمەی ئەو گەنجانە و ئەو شاعیرانەی کە دەبوون بە شاعیر و نووسەر و ئەدیب و هونەرمەند و هەریەکە نازناوەکی پێیان دەگوت لەقەب لەقەبەکی بۆ خۆی دادەنا ئەو دیارە ئەو پەرۆشەی بۆ خۆی هەڵبژارد و بەو ناوە ناسرا سەعدوڵا پەرۆش. من دەمەوێ شیعر بکەم بە ڕووبارێ، سەوزی بخاتە دەروونی گشت درەختێ، گشت بەهارێ. من دەمەوێ شیعر بکەم بە وڵاتێ، تێیدا نەبێ چەوساوەیێ، ڕووتێ، لاتێ. سەعدوڵا پەرۆش لە ساڵی 1950 لە شاری هەولێر لەدایک بووە. کە چۆتە بەر خوێندن لە ساڵی 1956 57 لە شەقڵاوە بووە لە قوتابخانەی کاوێس لە 74 چۆتە شۆڕش بەشداری شۆڕشی ئەیلولی کردووە لە شۆڕشی ئەیلول لە چاپخانەکە و لەگەڵ دەنگی ئێزگەی دەنگی کوردستان لێندەر بەردەوام بوو ینی کاری لەگەڵیان کردووە لە ساڵی 1981 کە گەڕاوە شاخ ئەو کات لەگەڵ داکیشم داکیشم چۆوە شاخ لەگەڵی ئەو کات بەس من و خوشکە گەورەکەمی هەبوو کە شەوگاری ناوە لەوێندەر لەگەڵ کۆمەڵێک لە برادەرەکانی و هاوڕێکانی شاعیر و نووسەرەکان یەکێتی نووسەرانی کوردیان دامەزراند. کاک سەعدوڵا بەشداری لە شۆڕش کرد شۆڕش کرد وەکو پێشمەرگە پێشتریش لە شۆڕشی ئەیلول بەشدار بوو وەکو پێشمەرگە لە هەشتاکان دیسانەوە وەکو پێشمەرگەیە ڕۆڵی هەبوو لە گەشەسەندنی ڕۆشنبیری کوردی بە تایبەت دوای ئەوەی یەکێتی نووسەرانی کورد یەکێتی نووسەرانی کورد لقی هەولێریان لە شاخ دامەزراند یەکێتی نووسەرانیش لەوێ هەبوو، خۆی و کاک سامی شۆڕش و جەوهەر کرمانج و ژمارەیەکی تر لەوێ ژمارەیەک گۆڤاری نووسەری نوێیان دەرکرد. نووسەری نوێ ژمارەی گۆڤاری تایبەت بە لقی هەولێری یەکێتی نووسەرانە. گومان زەفەری پێ بردوویت بۆیە جارێ لە ئەو پەڕی سەرخۆشییە گورگە تۆبە و پەژیوانی وەک دەروێشی خۆف لێنیشتووی بەر خاپی شێخ دڵۆپ دڵۆپ ئارەقەی تای شەرمەزاری و گەڕانەوەت پێ دەتکێنن. جارێکی دی تاسەی مەی و مەگیرانی لە یادی بادەنۆشییە ئەستۆی هەزاران بەڵێن و پاڕانەوەت پێ دەشکێنن. لە 82 دووبارە چۆوە شاخ. کە گەڕاوە هاتەوە بالیسان داوای منی کرد. گۆران گچکە بوو. هەموومان چووین. گۆران و شەوگارم هەبوو. چووین لەوێ. ئەجا ئەشیا و شتی هەموو شتم لەگەڵە خۆم بردبوو. گوتی من داوام نەکردی بە یەکجاری. داوام کردی سەردانێک گوتم هاتم و ناگەڕێمەوە. پێم لەگە پێیت مردین پێکەوە ژیانیش پێشتر وەکو شاعیر بیستبووم ناوم بیستبوو ناسی بووم بەڵام وەکو برادێ نا لە من کە فەرمانبەری شارەوانی هەولێر بووم ئەو و برادێکی خۆی یادیان بەخێر جەوهەر کرمانج بەیەکەوە لە چاپخانەی شارەوانی هەولێر دامەزران کە لە پشت مەرکەزی پۆلیسی ئیسکان بوو بنایەکەی ئەو وەختە چاپخانەی شارەوانی بوو لەوێ دامەزران لەو کاتیەوە من هەردووکیانم ناسی زیاتر کە لەگەڵ ڕەحمەتی سەعدوڵای بینمان خۆش بوو وەکو شاعیریش منیش وەکو شاعیر دۆستێک و. دەتوانم بڵێم لە کۆتایی هەفتاکان تاکلایەنە خۆم کاک سەعدوڵام ناسی و هەروە برادەرەکانی تریشی ئەوانەی شاعیر بوون لە شاری هەولێر لەسەر کۆتایی هەفتاکان ناسی من ئاشنای شعرەکانیان بووم بەڵام وەکو تێکەڵاوی و ڕەفاقەت لە ساڵی 1992 بوو پاشان کە لە یەکەم خولی یەکێتی نووسەران دوای ڕاپەڕین کاک سەعدوڵا بووە سەرۆکی لقی هەولێری یەکێتی نووسەران منیش ئەندام بووم لەوێ ئیتر هاتوچۆ ئەوێم دەکرد و لە ڕۆژنامەش بەیانیان بەیەکەوە بووین برادەراتی و ڕەفاقەتمان زیاتر گەشەی کرد. با بڕواتن با نەمێنێ خەیاڵی خاو ئەفسوونی چاو مەلی سرووش با نەخوێنێ لەسەر پۆپی چڵی هەناو. دەبا ون بێ دەبا بسڕێ وێنە لەسەر تابلۆی خەیاڵ با کپ کەوێ دەبا بمرێ بزە لەسەر دوو لێوی ئاڵ. سەرەتای گەنجێتیم با بڵێین لە ناوەڕاستی هەشتایەکان ئەو مامۆستایەم ناسی، بەڵام دواتر لە دوای ڕاپەڕین زیاتر ئاشنای بووم، چونکە دانیشتنی زۆرمان پێکەوە بوو و من هەم مامۆستا بوو و هەم هاوڕێیەکی نێزیکی من بوو و ڕۆژ بە ڕۆژی زیاتر لێم نێزیک دەبۆوە. بۆیە من بە مامۆستای ئەلفوبێی ئەدەبی خۆمی دادەنێم. ئەگەر بێ و باسی ڕەوتی شعری کوردی لە شاری هەولێر بکەین دەتوانین بڵێم مێژووی شعری کوردی شعری تازەی کوردی بەگشتی بە تایبەتی شعری کوردی زۆر کۆن نییە لە شاری هەولێر لە پەنجاکان پەنجاکانی سەدەی ڕابردوو و پێشتر پێشی پەنجاکان توانین بڵێن لە هەولێر کانی هەبووە بورهان زاهید هەبووە دوای ئەوە ژمارەیەکی تر شاعیر سەریان هەڵدا لە هەولێر با بڵێن جەوهەر غەمگین و پیرباڵ مەحموود و مەتحەت بێخە و ژمارەیەکی تر ئەوانە نەوەی پێش کاک سەعدوڵا و ئەوان بوون. ئەو کاتەی ئەوانە شعریان دەنووسی لە هەولێر هەولێر لە ڕووی شعر و ئەدەب و ڕۆشنبیری بە حەقیقەت هەتا ڕاددەیەک دەتوانم بڵێم تاریکستانێک بوو ئەوانە کاک سعدوڵا و پێشی ئەوانەی باسم کردن ئەو ناوانە کاک سعدوڵا و عەبدوڵا پەشێ و عەبدولخالق سەرسام و مەجید هێرش و مستەفا پەژار و مەجید خەمناک و ژمارەیەکی تر ئەوانە دەتوانم بڵێم سەرەتای نووسینی شعری کوردیان لە هەولێر دەست پێ کرد نووسینی شعری تازەی کوردی بڵین شعری حڕ. جیلی ئەوان ئەو جیلی شعری نوێن بەڕاستی ینی شعری ئەوەی بە کێش و سەروا زۆر کەم ئەوان ئەوانیان دەنووسی بتوێنێت قۆناغەوە لە سەر زمانێک مەسەلە شعر جۆرێک بوو شعری پاشان گۆڕا ئێستا و شعری ئێستاکە هەیە لەگەڵ زمانی پێشی 50 ساڵ 50 ساڵ 30 ساڵ 100 ساڵ جیاوازی زۆری هەیە ئەو نەوە نوێیانە شتی تازیان هەبوو بەڵام دیسان دەتوانم بڵێم گزارشکردنیان لە هەستە هەست و نەستەکەی خۆیان بە وشەی زۆر جوان و ڕێکوپێک دەیان کرد. یەک یەک سەعدوڵا پەرۆش یەک لەو شاعیرانی ئەو نەوەیەی یەک لە شاعیرە دیارەکان بوو. شعرەکانی بایەخی بە جوانی و بە خۆشەویستی و بە لیریک دەدا لیریک بە تایبەت ئەگە بڕوانین دەبینی ژمارەیەک ژمارەیەکی باش لە دەقەکانی لەلایەن گۆرانی بێژەکان کراوە بە گۆرانی و ئاوازی جوانیان بۆ دانراوە جگە لەمەش دەقی نیشتمانیشی هەیە یعنی دەقی بڵێن نیشتمانی وەکو دەقی ساڵەهایە ساڵەهایە باسی چەوسانەوەی گەلی کورد دەکات لەلایەن دژمنانی کە ساڵەهایە ئێمە واین و واین و ئیتر دەقەکەم لە بیر نییە بەڵام دەقێکی جوانە لە هەردوو لایەن بابەت و دەقی شعری هەبووە بەڵام زیاتر لیریک بەسەر شعرەکانیدا زاڵە. تیشکی خۆری ئازادی گەل دەزوو کە زوو ڕوو نیشان دە لە لێوی کەل بە ئارەزوو تاکوو پرشنگی ڕزگاری بە یەجگاری بڕژێتە سەر شوێنەواری کوردەواری. زۆر جاران ئێمە دەردەشەی ئەوەمانە لەگەڵ شاعیران و بە تایبەتی ئەوانەی کە لە بواری شیعری با بڵێین سەردەم یاخود هاوچەرخ شت دەنووسن، شیعر دەنووسن، زۆر جاران دەڵێن ئێمە ناتوانین بە لە ڕووی میلۆدیەوە وەکو ڕوئیاینگۆ بنووسین. زۆر جارانیش ئاوازدانەر پەنا بۆ شاعیرەکان دەبا دەڵێ من دەمەوێ شعرێک بەو جۆرە بنووسی یانی لەگەڵ ئاوازەکە بگونجێ من لەگەڵ هەردووچیانم بەڕاستی بەڵام یەکەم جار لەگەڵ شاعیرەکەم چونکە ڕوئیای شاعیر لە ڕووی ڕوانینەوە ناکرێ ئەمن وابەستەی بکەم بیبەستمەوە بڵێم کاکە من شعرێکم دەوێ بەو جۆرە بێ یاخود ئەوە قافیەکەی بێ یاخود ئەوە وەزنەکەی بی بۆیە زۆر جاران شعری حوڕیش ئەوە سەربەست ئاوازی تێدا دەبینمەوە یانی شعر هەیە داستانە بەڵام ئاوازی تێدا دەبینمەوە بۆیە مامۆستا سەعدوڵا هەمیشە لەگەڵ ئەو بۆچوونە نەبوو کە ئاوازدانەر لەسەری بسەپێنێ بڵێ من شعرێکی لەو جۆرەم دەوێ ئەو دەیوت من ئەوە شعرەکەی منە ئەوە ڕویای منە تۆ تا چەند دەتوانی لەگەڵ ئاوازەکەی خۆت ڕێکی بخەی و دەتواندرێ وشە جێگۆڕکێ بکرێ دەتواندرێ هەندێک گۆڕانکاری بکرێ بە حزوری من یعنی بە نیقاشی من بەڵام ناکرێ بەڕاستی ئەمن بێمە بەری ئاوازدانەر و شعرەکە بە بەرگی ویدا بدوورم. وەکو دەڵێ بیرتەسک نەبوو من زۆر جار گوتو گوتومە هەست ناسک و ینی ڕاستگۆیی بوو لە هینەکانی قسە ڕفتاری لەگەڵ لەگەڵ خەڵک یەکشی بڕوا بکە یەکەشی ئەگەر بە دڵ خۆش نەویست وایە نەیدەزانی مجاملەی ینی بە درۆ بکە با بڵین ئێستا شتی وا هەیە مەسەلە یەکێک خۆش نەویست وایە لەگەڵی زۆر تێکەڵ نەدەبوو نەیدەگوت تۆ وای بەڵام لەگەلی نەبوو چەند برادەرێکی هەبوو پاش ئەوەی کە کە بووە سەرۆکی لقی هەولێری یەکێتی نووسەرانی کورد ئەمە هەر بە هەر بە ناوی ڕئیس ناومان دەهینا ڕئیس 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 یانی ڕئیس یانی سەرۆک بەوە زار هەبوو لە بۆ لە بۆ پێکەنینیش زاریش هەبوو لە بۆ ئەنی ڕێز و قەدر و احترام گرتن بوو وەکو لە زۆر جار من ئەوەم گوتیە ئەو پیاوە لە ناو ناخی خۆی ڕق و کینەی هەڵنەدەگرت. ئەگەر لە یەکێ تووڕە بوایە لە لە هەڵوێستێک، لە قسەیەک، لە شتێک، دەری دەخست بە بە نیمچە تووڕەییەک، بەڵام وەکوو دەڵێی هەڵی نەدەگرت و لە ناو ناخی خۆی داینەدەنا تاکوو هەست و هەست و نەستی بریندار بێ. ئەوەی هەبوو. گەڵا گەڵا سەری کردووی بە دارستانی هەڵوەرین. پەپوو سترانە شوومەکەی تیا دەچڕێ نەفرین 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 نەفرین. کاک سەعدوڵا لە شەستەکان لە کۆتایی شەستەکان. دیوانە شعری کۆشی ئارامی چاپ و بڵاو کردەوە ئەو دیوانە دەنگ و سەدایەکی باشی هەبوو بەڕاستی چونکە شعری لیریکی زۆر جوانی تێدا بوو پاشەوان پاشەوە لە نیوەی یەکەمی هەشتاکان بەردەوام بوو لە شعر نووسین دیوانە شعرێکی تری نامیلکەیەکی تر بڵێن بە چاپ گەیان بە ناوی شەوانی تەنایی لەوێش دیسانەوە بەردەوامی بە ئەو نەهجەی خۆیدا بڵێن ئەو ڕێڕەوەی خۆی کە لە شعری لیریکی هەروەها شعری نیشتمانیشی تا حدێک تێدا بوو بەڵام زیاتر شعری لیریکی جواننووسی بە دەقەکانی کاک سەعدوڵاوە دیارە. بە حوکمی ئەوەی ئەو پێشمەرگەش بوو کاتی خۆی لەگەڵ ئەوەشدا هەم خەباتی کوردایەتی و هەم بەستنەوەی بە پەیڤ و بە شیعر و بە ئەدەبیاتەوە و پیاوێکیش بوو بەڕاستی دەتوانم بڵێم لە ڕووی ئیداریشەوە کارامە بوو، دەست و خامەکی جوانی هەبوو لە لە بواری ئیدارە، ڕوئیای هەبوو، بینینی هەبوو، هەموو ئینسانێک ئەگەر ئەو ڕوئیایەی هەبێ، ئەو بینینەی هەبێ، لە ڕووی ئیداریشەوە پیاوێکی سەرکەوتوو بوو، ئینسانێکی سەرکەوتوو بوو. وێستگەیەکی تر لە ژیانی سەعدوڵا پەرۆش دوای ڕاپەڕین دووبارە یەکێتی نووسەران دایانمەزراندەوە لە هەولێر، ئەو وەکو سەعدوڵا پەرۆش دووجار وەکو سەرۆکی یەکێتی نووسەران نووسەرانی کورد هەڵبژێردرا لقی هەولێر. دواتر بوو بە بەڕێوەبەری دەنگی کوردستانی عێراق لە هەولێر. دوای ئەو بوو وێستگەی تری ژیانی پلەی وەزیفی وەرگرت، بوو بە ڕاوێژکاری وەزارەتی ڕۆشنبیری. دوای ڕاوێژکاری پلەی وەزیفیەکەی گۆڕا بوو بە بەڕێوەبەری گشتی لە وەزارەتی ڕۆشنبیری. زۆر ژیانی خۆشدەویست بەڵام هەتا حدێک یعنی جارجارە تووشی ڕەشبینیش دەبوو بەرامبەر دنیا و بەڵام بەرامبەر کێشەکانی ژیان و بەرامبەر ئەو کۆسپانەی کە دێنە سەر ڕێی ژیانی لە هەموو مەجلسێک یعنی خۆی زاڵ دەکرد بەسەر مەجلیسەکە بڵێن بە قسە خۆشەکانی بە معلوماتەکانی ئیتر لەبارەی شعر و لەبارەی سیاست و چیڕۆکی خۆشەویستی و ژیان و لەبارەی زۆر شت یعنی شارەزایی هەتا حدێک لە زۆر لایەن هەبوو. نەمدەزانی ترس مایەی داڕمانە و سەفەر بلیتی بزربوون. نەمدەزانی شیعر زادەی سەمای شێتانەی زمانە و عیشق ڕێگەی بەرەو زیندووبوونەوەی چوون. تەلسمی ئەم نهێنییانە مەستیی شەوێک بۆی شکاندم. لەو شەوەوە پەری شیعرێ شەوانە دێ دەمخەوێنێ و چەقۆی کابووسێ بێدارم دەکاتەوە. لە 29 ی دەی 2020 نیوەڕۆکەی دەوری سەعات 11 و نیو بوو وەفاتی کرد. وەڵاهی ڕۆژی دەتوانم بڵێم ڕۆژێکی یەکجار زۆر ناخۆش بوو قەت تەسەوری ئەوم نەدەکرد یانی لەو زووە لەو تەمانە گەورەیە نەبوو ینی بەڕاستی بەڕاستی کارەسات بوو بە نسبەتە من چونکە تۆ هەست بە خۆشەویستی زیاتر دەکەی کە کاتی لێک جیا دەبیەوە دوجار هەیە برادێکت کەسێکی خۆت کوڕێکی خۆت کەسێکی خۆت منداڵێکی خۆت ماوەکی کەم نەیبینی لەوانەیە بیری دەکەیەوە تر ئەوە چۆن دەکرێ من ڕۆژانە لەگەڵی و بە نزیکترین برادری خۆمی بزانم پاشان من لە دەستی بدەم و نەیبینمەوە جارێکی تر یادی بەخێربی بەڵام لایەت ناکرێ بەڕاستی. ساڵ پەرۆش لە بۆ من باب هاوڕێ، خۆشەویست، کەسێکی ئازیز بوو زۆر لەلام. زۆربەی پرس و ڕایەکانم کە گەورەش بووم ژنیشم هینا منداڵیشم هەبوو هەموو پرس و ئیشەکانم لەگەڵ بابم بوو. هەر شعرێکیشی بنووسیبایە بانگی دەکردم ئەو شعرەم نووسیە بزانە بە دڵتە ڕات لێیە زۆر خۆشە. یعنی لەسەری بەردەوام لەم گۆ بەردەوام بە هەموو شتەکی شانازی پێوە دەکەم لە سەقافەتی لە کۆمەڵایەتی لە ڕەوشەنبیری هیچی وای نەبوو گلەیم لێی هەبی. یەکێک لەو ئاواز و میلۆدیانەی کە زۆر زۆر عاشقی بوو ئەو گۆرانی مامۆستا عەلی مەردان بوو دڵ لە هیجرەت زۆر جاران بەیەکەوەش دەمانگوتەوە بیری دەکەم بەڕاستی مامۆستا ساودڵا یەکێکە لەو کەسایانەی کە هەمیشە لە یادمە ئەو ئاوازە هێشتا پێشکەش بە ڕۆحی ئەو کەڵە پیاوە دەکەم. دڵە هیجرەت وا لە خەمدا ماهی تابانم وارە زەخمە جەرگم بۆ فیراقت زوو بە لوقمانم وارە دڵە هیجرەت وا لە خەمدا ماهی تابانم وارە زەخمە جەرگم بۆ فیراقت زوو بە لوقمانم وەرە ئاخ چی بکەم نیمە چارە دەرمانم نییە لەم شارە یاری خۆمە و لێم بێزارە ئاخ چی بکەم نیمە چارە دەرمانم نییە لەم شارە یاری خۆمە و لێم بێزارە.